داواکارەکەی حکومەتم وەڵا ئەوەیە وتم حکومەت بەسەر کۆڵانەکانا گرخوا خەڵک ئەم ئاوە بە فیڕۆ نەدا، یەکێکی ئەوەیە کە دایکشمە بڕۆن ئاژمۆژگاری بکەن بڵێن ئەوەنە ئاو سەرف مەکە پێش قاپی مەشۆ. خۆت ئەو دیمەنانەت بینیوە؟ وەڵا بە خۆم چاو خۆم دیتم ئەلێرە فڕێیان داوە دەبە ئاوەکەی فڕێ داوە لە پێش چاوم فڕێی داوە. وەڵایی دیاردەیەکی زۆر ناشرینە بەڕاستی هیوادارم هەمووی خەڵک بە خۆیا بچێتەوە ئیسە من خۆم شەخسی سیارەکەم بە قورعان فڕێی نادەم هەر خۆم پێم غەدرە یانی فڕێی دەمەوانە بەڵێ خۆم بە چاو خۆشم دیومە خەڵک ئەو چتەی کردووە کاکە لەخوا بەزیاد بە محافزێکتان بووە تۆ پاک و پوختە پارێ بیزانیە چاک سەرف کراوە بۆ شارەوانی ناشرینە بەڕاستی خەڵک چش فڕێداتە سەر شەقام و لە سیارەش خاستن لە سیارەش هەرچیە زۆر ناشرینە. خۆت ئەو دیمەنانەت بینیوە؟ وەڵا بە خۆم چاو خۆم دیتم ئەلێرە فڕێیان داوە دەبە ئاوەکەی فڕێ داوە لە پێش چاوم فڕێی داوە تەنەکە زبڵەکەی دیوە نایکاتە ناو تەنەکە زبڵەکەوە فڕێداتە بان شەقامەکەی کاکە بۆ؟ بەڵام بەڕاستی خۆشم لە هەنێک شا حاڵەتێ سرنجم ڕاکێشاوە خەڵک باش بووە بەرەو باشی ئەڕوا یانی پاک و تەمیسی لە خەڵکە بینم بەخوا بەڕاستی ها من دەستخۆشی دووبارە لە ڕێباز تەها کەم بەڕاستی ئیشێکی زۆر چاکەکە بۆ ئەم خەڵکە. داواکاریەکت لە حکومەت هەبوو؟ داواکارەکەی حکومەتم وەڵا ئەوەیە وتم حکومەت بەسەر کۆڵانەکانا گرخوا خەڵک ئەم ئاوە بە فیڕۆ نەدا یەکێکی ئەوەیە کە دایکشمە بڕۆن ئاژمۆژگاری بکەن بڵێن ئەوەنە ئاو سەرف مەکە پێش قاپی مەشۆ لە دایکمەوە دەست پێ بکەن نەک لە گشت یەکەم کەس لە خۆمەوە ئاز بۆیە ئاو سەرفکردن باش نییە. دایکت ئاو زۆر سەرف دەکات. ئارە وەڵا دایکم ئاو زۆر سەرف دەکات حەز ناکەم هەر نەک دایکم لە دایکمەوە دەست پێ بکەن گشت کۆڵانەکان بگەڕێن کاکە پێش قاپی بۆشی چییە خۆ قاپی ئارە وەڵا دیار داوا لە حکومەت دەکەی بێت ئامۆژگاری ئامۆژگاری دایکم کە ئامۆژگاری ئەو کەسانەش کە غەرامەشیان بکەن بەپێی ئەنجومەن محافەزە چەنێ پارە دانا ئێمە ڕازین بەو پابەندیە پابەندی محافز دەبین بۆ پاک پاک و خاوێنی. ئەی هیچ ئامۆژگاری دایکت نەکردووە؟ وەڵڵاهی جا بە لەوانەیە بە قسەی حکومەت کا باشترە.